کاک دڵشاد ئێوە کەمپینێکتان ڕاگەیاندوو ناوی خەمی شارێکە بۆ پێڵێن خەمی شارێک وڵایی ئێمە هەر خۆی ناوەکەی ئەم گۆڕستانان تایبەت بە هەموو شاری دەربەنی خانە بۆیە خەمی شارێکە کەموکرەکانی هەموو شارە ئێمە ئاستەکەین ناوەکە پڕ بەبێستێتی زۆر باش ئێوە لەم قەبرسانە چی نوێتان کردووەیانی چیتان کردووە دەرگاکەی جادەکانی کارەباکەی مەجای ئێستا ئەم سێچوارشتە تەواو بوو بەڵێ چیتان ماوە بیکەن کە لە بەرنامەی ئێوایە وڵای لە بەرنامەی ئێمە من لێراوە داواکارم خێرخوازان حەفارەکە حەفارەکەم ئەم کاک دڵشاد ئێوە لە بەرنامەتانەیە چی تریش بکەن حەفارەکە شوێنی حەفارە چکە حەفارەکە تایبەتە بە گۆڕستانەکە ناچێت دەرەوە هەر تایبەت جێگیرە بێ بەسەر قەبرانی کانیسار لە دەربەنی خان شوێنی کەپر بۆ کاتی بارانبارین جەنازەیەن نۆژۆکردنەوەی بیناکان دروستکردنی دووسێتەوارێت بۆ ئافرەتان و بۆ پیاوان نۆژکردنەوەی دەرگای سەر بە دەربەنی خانیش زۆر باشە ئێوە بۆ حەفارەکە بە تەنیا چەند پارەتان پێویستە وڵای حەفارەکە خۆی لە کڕینە ئێمە حەفارەکە حەفارەیەکی نزیکەی لە سەوسی گڵاوە بە سە شەز گڵا زۆر باشە ئەی بۆ شوێنی کەپر و ئەوانە چەندی ترتان پێویستە کەپرەکان دوو کە بە دروستەکەین کەپرێک تایبەت بێ بە لای شوێنی حەفارەکە ماین لە دوو بەڵبدا کەپر دروستەکەین هەر کەپرێک نزیکەی 15 ڕقەماندا ناوە بۆی دەوەرەکە بە 15 ڕقە ئەگەر دوو دەفتەری ترتان دەستکەوێ دوو دەفتی دەست ئیشڵا دوو دەفتەری ترمان دەستکەوێ جێگیری شەکەین مانایی بۆ نمونە حەفارەکە بەشی سیانەی جێگیرەکەی نەبەروی کەس داوای پارە نەکا بۆ گاز و سیانەی حەفارەکە مای بەشی سیانەی بۆ جێگیرەکەین بە پارەوە لەگەڵ کەپرەکانیش بۆ کارەبایش بەشی سیانەی کارەبا جێگیرەکەین بەشی سیانەی کارەبا جێگیرەکەین لەبەرەوەی جارێکی کەستێ داوای پارە بکە لە هاون نیشتیمانیەک بۆ کێشەی کارەبا بەم دوو دەفتەرە بەشی سیانەیە شەژی شەڵات جێگیرەکەین زۆر باشە دەست خۆش بە کاک دڵشاد بەس ئێستا تا ئەم چوار پێنج ئیشەی کە کردووتانە نزیکەی چەندێکتان سەرف کردو ئەوە ئیشێکی ئێمە کردومانە بەپارە بە پارەی خۆمانەکە من بۆ خۆم بە ماڵی خۆم کرا لەەوە چ بە دوو دەفتەر تاوە نەبێت بەڵام کۆی پرۆستەکە تا ئیساکێ بە کارەبا و بە جادەوە بە ڕێگاوبانەوە بە دەرگاکەەوە تەوارێت و بە هەمووییوە تەوارێت نەعفو بە مەجای گەورەکان 3,930,000 سرف کراوە هەمووی بە وەصل سرفمان کردووە هەتا پارەی دان خواردن و کرێکاریش بۆ کرێکارێکە نانمانی ناویایین بێ هەمووی بە ڕقم نووسیمانە 3,900,000 بەس کارەباکە ئێمە بۆیان خەوڵانین بەس کارەباکە بە 75 وەرەقە تاوە بێ ئێمە خوانێ بڕێ بەکەمترین پارە بە 2,200,000 2,350,000 کارەباکەمان تاوا کرد دەست خۆر زۆر زۆر سەلامەت بیاڕەبی.